پێشمەرگە دەستی بەسەر داگرتوون. ئەو چەکدارانەی داعش چەکەکانیان لێی گیراوە لە دژی پێشمەرگە لە بەرەکانی جەنگدا بەکاریانهێناوە چەکدارەکان کوژراو. چەک و تەقەمەنیەکانی داعش بە توانایەکی سادەی تەکنیکی دروست کراو، بەڵام وێرانکەر و بکوژن. لە پێشانگاکەدا 46 جۆر بۆمب و تەقەمەنی داعش نیشاندران. فەرماندەی پشتیوانی یەکی پێشمەرگە ئەو شوێنەی بۆ پیشانگاکە هەڵبژاردووە کە لە دەستپێکی شەردا بەرەی جەنگ بوو، بەڵام ئێستا داعش لەو ناوچەیە بۆ نزیکی موسڵ دوور خراونەتەوە. ئەمانە بۆمبە پوچەڵکراوەکان و بەشێک لە چەکە دروستکراوەکانی داعشن کە کەتیبەی ئەندازەی سەربازی سەربەفەرماندەی هێزەکانی پشتیوانی یەک لە ماوەی دوو ساڵی شەڕی داعشدا هەڵیان گرتوونەتەوە. ئێستا ئەو کەتیبەیە بەشێک لە کاتیۆشا دەستکردەکان و بۆمبە پوچەڵکراوەکانی داعشی لە پێشەنگایەکی سەربازیدا نمایش کردووە. تا ئێستا ئێمە لە 190 پلانی داعشمان پوچەڵ کردەوە. لیان ئەگەر تو بەراوردی بکەی بە بۆمبانە کە ئێمە تەقاندمەوە و پوچەلمان کردەوە، تا ئێستا زیاتر لە 11,600 بۆمبی چێندرا و تەقاندراوە. 46 بۆمبی پوچەڵکراوی داعش بەسەر جەم جۆرەکانیەوە، وەک نمونەی دەیان بۆمبی دیکە لێرە ڕیسکراون. ئەو بۆمبانە هی سەرەتای شەڕی داعشن تاکو ئێستا. بۆ دروستکردنی ئەو بۆمبانە داعش سوودی لە کەرەستەی سادە و ئەلکترۆنیەکان وەرگرتووە. بە چەند شێوە خۆیان گۆڕیوە تا ئێستا ئەو هەموو عبووە و ئەوەیان دروست کردووە. ئەمانە هەموو لە هەموو مەحوەرەکان تەقریبی من دەتوانم بڵێم لە 750 تا 700 کیلۆمەتر هەموو ئەرک و واجباتی ئەوانە بووە، هەموو جێگاکانیان پاک کردیتەوە. وەک فەرماندەکانی کەتیبەی ئەندازەی سەربازی دەڵێن داعش ڕۆژ دوای ڕۆژ شێوازی نوێ لە دانانەوە و دروستکردنی بۆمبەکان پەیرەو دەکات، بەڵام هێزەکانی پێشمەرگە توانی ویانە ئەو پلانانەی داعش شکست پێبێنن. پلانەکانیان زۆر بە سادەی ساکاری داێنان و زانیان کە ئێمە تیمەکانی هەندەسە ئەو بربەستانەی کە ئەوان داێنن زۆر بە ئاسانی ئەتوانین معالجەی ئەو بمبانە نەبکەین. بۆیە ڕۆژ بە ڕۆژ ئەوان لە گۆڕانکاری دانە بۆمبەکان دەگۆڕن. کەتیبەی ئەندازەی سەربازی سەربەفەرماندەی هێزەکانی پشتیوانی یەک لە شنگالەوە تاوەکو ڕۆژئاوای کەرکووک بە درێژایی 700 کیلۆمەتر 11,600 بۆمبی چێنراوی داعشیان پوچەڵ کردۆتەوە. وەک فەرماندەکانی پێشمەرگە دەڵێن چەکی سەرەکی داعش لە هێرشەکانی ئەو بۆمبە چێنراوانەیە کە دایاندنێتەوە. ئەو بۆمبانەی داعش داشاندنێتەوە هەر یەکەیان بە شێوازێکی تایبەت دەتەقێندرێتەوە. بگرێ داعش بۆ تەقانەوەی ئەو بۆمبانەش ئامێری موبایل و ڕادیۆشی بەکارهێناوە. بەڵام تیمەکانی کەتیبەی ئەندازەی سەربازی توانی ویانە سەرجەم پلانەکانی داعش بۆ تەقانەوەی ئەو بۆمبانە پوچەڵ بکەنەوە. فەرهاد ئۆڵەمەری، ڕووداو، محوەری خازر.